هەر یەک لە ئێمە لە ژیانمانا ڕووبەڕووی ئەو کێشە و گیروگرفتانە ئەبینەوە کە یەتە بەردەممان، بەڵام ئافەرین بۆ ئەو کەسەی کە بتوانێت خۆی ڕووبەڕووی کێشە و گیروگرفتەکان بێتەوە. ئێمە چۆن و بە چ شێوازێک ڕووبەڕووی ئەو گرفتانە بینەوە، ڕووبەڕووی ئەو کێشانە بینەوە کە یەتە ژیانمانەوە، ئەمە تا چەند پەیوەندی بەوە هەیە کە بەڵێ ئێمە کەسایەتیەکی بەهێزمان هەیە بۆیە توانیومانە لەو ڕێگایەوە ڕووبەڕووی زۆرێک لە کێشە و گیروگرفتەکان بینەوە. چۆن ببین بە خاوەنی کەسایەتی بەهێز، ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ چۆن لە تەمەنێکی مناڵیشەوە، ئەمە زۆر گرنگە، تۆ وا لە مناڵەکەت بکەی لە تەمەنێکی زۆر مناڵیەوە کەسایەتیەکی بەهێزی لا دروست کەی. ئەم بابەتە تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز عەبدولخالق سیامەند کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین، ئێستا بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە پایتەختی کوردستان و هەولێری ئازیزەوە لەگەڵمانە ئەبێت. کاک عەبدولخالق سڵاو لێبێ و بەیانی و باش بێت. سڵاو لێ بێت. بەناوی خوای گەورە میرەبان. زۆر سوپاس بۆ تۆ. بەیانی ئێوە باش و ئێوەی بەڕێز باش و بەیانی بینەر و بیسەرانی شاشە جوانەکەتان باش بێتن. زۆر سوپاس کاک عەبدولخالق. کەش و هەوا لە هەولێر چۆنە ئەمڕۆ؟ گەرمە لەوێش وایە؟ ئەزۆ من باس بەتەما بە باسی وەی بکەم گوتم کەش و هەوا هەرچەندە ئێمە لەگەر هەولێر لەگەر سلێمانی تۆزە گەرمترە هەولێر لای ئێوە فێنکترە لای ئێمەش تۆزێک بەرەو فێنکی دەچیتن بەڵام هێشتا هەر گەرمایەکە مایە. ڕاستە. فێنکیەکە توانین بڵێین تۆزێکە نەک زۆر زۆر جیاوازی هەبێ وانیە؟ بەڵێ بەڵێ تۆزێکە. دەی لەشتان ساغ بێ بەهیوای سەلامەتی. کاک عەبدولخالق ئەمڕۆ تەوەرەکەمان باسی واکەین ئێمە چۆن بتوانین ڕووبەڕووی ئەو کێشە و گیروگرفتانە بینەوە کە لە ژیانمانا تووشمان ئەبێت. بۆ ئەم بابەتە پێویستمان بە چییە؟ کام کەسانەن کە ئەتوانن ڕووبەڕووی کێشە و گیروگرفتەکان بنەوە؟ سپاس. خۆی لە خۆیدا ژیان لە بیدایەتی تاوەکو نیهایەتی بیرترە تاقیکردنەوە. تاقیکردنەوەکانیش وا دەکاتن کۆمەڵێک کێشە و گیروگرفت تووشی مرۆڤەکان بێتەوە. ئەوجە چ کێشەی خێزانییە، کێشەی کۆمەڵایەتییە، کێشەی سیاسییە، کێشەی ئابوورییە، کێشەکان زۆرن، بەڵام دەگەڕێتەوە سەر ئەوەی کەسایەتییەکان تاوەکو چەند ئامادە کراون و تاوەکو چەند بەهێزن و تاوەکو چەند خۆیان پەروەردە کردی یان پەروەردە کراون بۆی بتوانن ڕووبەڕووی ئەو کێشە و گرفتانە ببنەوە، بۆی بتوانن بەسەریدا زاڵ بن. بۆی بتوانن تێدا لەو گیروگرفتانەی ڕووبەڕوویان دەبێتەوە تێیدا بەسەریاندا زاڵ بن و لە کار و پیشە و لەو ئیشانەی کە لە ڕۆژانە دەیکەین ئێمە سەرکەوتن بەدەست بهێنن. کەسەکان دەبن بە دوو جۆر کە ئەو کەسانەی کە بە کەسە بەهێز و بە کەسە ئازاکان ناسراون وەکو کەلیمەیەکی کوردی، هەندێک کەسیشمان هەیە بەداخەوە یانی کەسایەتێکی لاوازی هەیە و کەسایەتێکی دەکرێ بڵێن کەمدووی هەیە، ئەمانەش هۆکاری زۆرن وای لێ کردووە کە ئەو کەسە کە بەو بارودۆخە و زروفە لە بۆی دروست بێتن و ئەمەش دەتوانین چارەسەری بکەین چۆن کەسایەتیەکان گۆڕانکاری بەسەردا دێت. باشە ئێمە سەرەتا با لەوە دەست پێ بکەین چۆن بتوانین کەسێتییەکی بەهێز دروست بکەین بۆ ناو کۆمەڵگا کە بتوانێ بە شێوازە لە شێوازەکان ڕووبەڕووی هەموو ئەو گرفتانە بێتەوە کە لە ژیانی ڕۆژانەیان ڕووبەڕووی ئەبێتەوە ئەمەش ئەگەڕێینەوە بۆ کوێ سەرچاوەکەی کە خێزانە چۆن لە بنیادنانیەوە لە مناڵیەوە بتوانین کەسێتی پێ بناسێنین و هێز و توانای لا دروست بکەین. بەڵێ حەتمەن یەکێک لە وێستگە هەرە گرینگەکان و قۆناغە هەرە گرینگەکانی پەروەردەی هەر تاکێک لە منداڵێ بریتە لە خێزانە. کەواتە خێزان شوێنێکی گونجاوە و و شوێنێکی زۆر گرینگە کە ئێمە ئیهتیمامی پێ بدەین و و ژینگەیەکی گونجاوی لە بۆ دروست بکەین بۆ دروستکردنی تاکە بەهێزەکان و بۆ دروستکردنی تاکە بەتواناکان کە تاوەکو لە داهاتوودا بەرپرسیارەتی هەڵبگرن و کێشە و گرفتەکان چارەسەر بکەن و ببنە پێشەنگ لە بۆ کەسانی تر. ئەو خاڵانەی کە تەئسیری هەیە لەسەر چ منداڵ و چ گەورە، خاڵی یەکەم کە یەکێکە لە خاڵە هەرە گرینگەکان ئەویش بریتیە لە قەناعەتەکان لە بیرکردنەوەکان. دەبێت تاکەکانی ئێمە تێبگەن و دەبێت دایک و باوکەکانمان تێبگەن بیرکردنەوەیەکی باش و قەناعەتێکی باش و قاعیدەیەک و مەبادیئێک کە بیرکردنەوەی سەلیمن لە بۆ ئەو کەسایەتیە دروست بکەن کە بتوانێ هەندێک مەبادیء هەندێک پڕەنسیپ لەسەری هەبێ لە بۆی بژیتن چونکە ئینسانی بەبێ مەبدەء و ئینسانی بەبێ عەقیدە و ئینسانی بەبێ. بیرکردنەوەی تەندروست، ئەمە خاڵێکە لە خاڵەکان وا دەکاتن ئەو کەسە بەرەو بێهێزی بباتن، چونکە خاڵی یەکەم و خاڵی بناغە لە بۆ دروستکردنی کەسایەتی ئەوەیە کە ئەو کەسایەتی خاوەن بیرکردنەوەی خۆی بێ، خاوەن قسەی خۆی بێ و خاوەن ڕەئی خۆی بێ و عەقیدەیەکی پاکی خۆی هەبێتن و بیرکردنەوەی خۆی هەبێتن و هزر و تێگەیشتنی خۆی هەبێ لە بۆ ڕووداوەکان. ئەوە لە بۆ گەورە و باقی تکەش لە بۆ گچکە کە ئێمە بتوانین هەندێک بیرکردنەوە و هەندێک ئەفکاری جوان هەیە لە منداڵی لە لە منداڵەکەمان بتوانین بیچێنین و بیتوانین زەرعی بکەین و فێری بکەین کە دەبێ ئینسان و دەبێت تاک بۆ ئەوەی بتوانێت، چونکە ئینسان کاینێکی ئیجتماعی و کۆمەڵایەتییە، پێویستی بە تێکەڵاوبوونە، پێویستی بە گۆشەگیربوون و پێویستی بە سەرهەڵگرتن و پێویستی بە پاشەکشە نییە، پێویستی بەرەو پێشچوونە، بۆی بتوانی بەرەو ئەو پێشکەوتنە بڕۆی و بۆی بتوانی بەسەر کێشە و گرفتەکاندا زاڵ بی، دەبێ خاوەن مەبدەئی خۆت بی، کە مەبدەء زۆر زۆر گرینگە، چونکە زۆر جار وەیە مەبدەء ئینسان لە زۆر شت دەگەڕێنێتەوە. ڕاستە. کەواتە ئەی بڕوا بە خۆبوون ئەمە تا چەند هۆکارێکە بۆ ئەوەی کە کەسەکان بتوانن هەر ئاستەنگییەک، هەر کێشەیەک، هەر گرفتێک ڕووبەڕوویان بێتەوە لە ژیانیانا ئەمان بتوانن زاڵ بن بەسەر کێشە و گیروگرفتەکانیانا و لە ڕێگەی ئەوەی کە بڕوایان بە توانا و بە تاقە و لێهاتوویی خۆیان هەیە. بەڵێ. خاڵێکی تر کە دەکرێت تەواوکەری خاڵی یەکەم بێتن کە ئەویش ئەوەی بڕیا بڕوا بەخۆبوونە و بڕوا بەخۆبوون لە چ دروست بێتن دوای ئەوەی ئینسان فێڵت کرد کە پشت بە خوای گەورە ببەستێتن کە خوایەک هەیە ئەوی دروست کردووە و خوایەک هەیە کۆی ڕووداوەکان لەبەردەستی ئەودایە دواجار پێویستی بەوەیە بڕواشی بەخۆی هەبێتن کە ئیلا بیلا تاکێک کە دروست کراوە کە خوای گەورە دروستی کردووە توانا و تاقەتێکی بەهێزی هەیە بەڵام دەگەرێتەوە سەر ئەوەی تاوەکو چەند ئەو توانا و تاقەت و وزەی سەرف کردووە تاوەکو بتوانێتن جێ پەنجەی خۆی دیار بکاتن شێخ محەممەد ڕوفاعی دەڵێ ئەگەر نەتتوانی شتێک زیاد بکەی ئەوە دەبێ بیر بکەیەوە کە خۆت زیادی لە دونیا. کەواتە ئینسانەکان، کەواتە تاکەکان دەبی بڕوایان بە خۆیان هەبیتن، ناوێت، نابێت بڕوا، بڕوا بێ، بێ بڕوای بە خود نەبیتن، واز بکا کەسێکی لاوازە، ئەمە، ئەمە بۆ گەورەکان و بە هەمان شێوە بۆ گچکەکانیش، ئێمە بۆ منداڵەکانیش کە فێری ئەوەیان بکەن کە بڕوایان بە خۆیان هەبێ، پرسیاریان هەیە پرسیار بکەن، هیچ کاتێک لە پرسیارەکانیان نەترسێن و خۆیان بە کەم نەزانن بەرامبەر هاوڕێ و بەرامبەر بە خزم و بەرامبەر بە کەسوکاریان پرسیارەکانیان بکەن بۆ بتوانین ژینگەیەکی گونجاو و بتوانین ئازادیەکی تەواویان لە بۆ فەراهەم بکەین کە ئەو منداڵە بتوانێ ئەو پرسیارانەی کە لە هەناو و لە ناخیدایە دەری ببڕێتن ئەمە وا دەکاتن ئەو منداڵە بڕوا بەخۆبوونەکی لە بۆ دروست بێتن کە پرسیارەکان بکاتن کە وەڵامێک وەربگرێتن کە نەترسێتن لە پرسیارکردن و نەترسێتن لە لە لەوەی کە بیرکردنەوەکانی خۆی تەرح و پێشکەش بکاتن بە کۆمەڵگا چونکە دواجار ئەگا ئێمە لە لە خێزانەوە منداڵەکانمان بەو شێوە فێر کرد کە بڕوایان بە خۆیان هەبێتن ئەمە بناغەیەکە بۆ ئەوەی ئەو تاکە لە داهوتا کەسێکی بەهێزی لێ دروست بکرێت بەڵام خوا نەخواستە ئەگەر ئێمە گاڵتەمان پێ کرد و ئەگەر ئێمە سەرزەنشتمان پێ کرد و ئەمە ئەگەر ئێمە هەر خەریکی ئەوەی بوون منداڵەکانمان بەراورد بکەین لەگەڵ کەسانی تر کە تۆ سەرکەوتوو نی تۆ تۆ تەمبەڵی تۆ تەوەزەلی نازانم ئەو وشە ئەو وشە نەرێنیانەی کە بەداخەوە دایک و باوکەکان زۆر بەکاری دێنن ئەمە وا دەکاتن تۆزێک تاک هەتا بۆ گەورەش کە ئەو بڕوا بەخۆ نەبوونەی کەمێک لاواز دەبێتەوە و ئەمەش تەئسیری لێ دەکاتن بۆ دروست بوونی کەسێکی لاواز. باشە زۆر جار ئێمە بە دەست خۆمانە وەکو گەورەکان ئەم منداڵە لەوانەیە تۆ چ ڕەفتارێ بکەی چی پێ بڵێیت ئەم لە تۆوە وەری ئەگرێت بۆی کە بتوانێت لە داهاتووە بەو شێوازە مامەڵە بکا زۆر جار بەرمان کەوتووە کە مناڵێک لە خوێندنگەیەک بێ یان سەرەتای خوێندنی بێ ئەڵێن ئەمە پێناسی خێزانەکەی ئەکات چۆن بتوانین ئێمە هەمیشە پشتگیری مناڵەکانمان بکەین لەو سنوورەی کە بۆی دانێین بۆ نموونە بە خۆشەویستی و هەست و سۆزەوە هەموو شتەکانی نەخەینە بەردەم کەم مناڵە پشت بە خۆی نەبەستێت کەم مناڵە بەردەوام پشت بە دایکی بەستێت ترسی لە هەموو شتەکان هەبێ بەداخەوە ئێستا وای لێ هاتووە کە من خێزانەکان ئەمەنە ئامێرە تەکنەلۆژیاکان و ئەمەنە پێداویستیەکانیان بۆ مناڵ کڕیوە تەنانەت قسەکردنیشی باش نییە. کەواتە ئێمە چۆن بتوانین بە پێی پێویست شتەکانیان بخەینە بەردەم و بە شێوازێ مامەڵەیان لەگەڵ کەین کە ئەو ڕەفتارە بنوێنێت کە بتوانێ پشت بە خۆی ببەستێ. ئەمە چ پێوەرێک هەیە بۆ ئەمە؟ بەڵێ. ئەگەر تاک ئەگەر تاک بەرنامە و پلانی نەبێت لە بۆ ژیان دەبێت بە جێبەجێکەری بەرنامەی کەسانی تر ئەوە لە بۆ تاک چ جای ئەوەی کە لە بۆ دایک و باوک کە منداڵێکی هێناوەتە دونیا و لە بەردەستیتی ئامادەی بکاتن بۆ چوونە ناو کۆمەڵگا دەبێت پلانێکی هەبێت لە بۆ پەروەردەکردنی ئەم منداڵە دەبێت بیرکردنەوەک و دەبێت فکرکردنەوەیەکی هەبێتن کە کە ئەو منداڵە لە پاشەڕۆژدا بتوانێت چ شتێک ئەنجام بدا و چۆن چۆن ئامادەی بکاتن لە بۆ ئەو کۆمەڵگایەی کە دەچێتە ناوی چونکە بەڕاستی لە کۆمەڵگای ئێمە هەندێک شت هەیە ڕوودەدەن، هەندێک شت هەیە دروست بووە و هەندێک شت هەیە ئێستا لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە هاتتە ناو کۆمەڵگای کوردی کە پێویستی بە ئامادەکردن و پێویستی و بە جۆرێک لە سازدانی منداڵەکان هەیە بۆی خۆی بگونجێنێ لەگەڵ ئەو ژینگەیەی کە تێیدا هەیە یانی بەداخەوە ئێستا ئێمە لە social media یانی هەر یەکە و مۆبایلێکی بەدەستە هەر یەکە و ئایپادێکی بەدەستە وەکو خۆت باست کرد هەتا تەئسیری لەسەر ئەوەی کردووە کە منداڵەکانمان قسەکردنیشیان بە شێوازێکی باش نەبێتن ئەمە پێویستی بەوەی وەیە ئەو دایک و باوکە بتوانێت بەرنامەیەک لە بۆ ئەو منداڵە دابنێتن کە کاتەکانی دیاریکراو بێ کە چۆن چەند social media بەکاردێنێ چ social media یەک بەکاردێنێ و لە چ کاتێک بەکاری دێنێ چونکە ئەوە نییە تو ئامێرێکی زیرەکی بدەیە بەدەستی، دنیایەکی فراوانی لەگەڵ بکەیەوە و دواجار ئەگەر ئەتوو بەرنامەت نەبوو لە بۆ پەروەردەکردنی ئەو خەڵکە، لە بۆ پەروەردەکردنی ئەو منداڵەت، حەتمەن ئەو ئامێرە و ئەو تۆڕە و ئەو ئەپە و ئەو تەکنەلۆژیایە ئەو منداڵەت لە بۆ پەروەردە دەکاتن، دواجار لەوانەیە هەندێک ڕەفتار و هەندێک هەڵسوکەوت بنوێنێتن لە قۆناغەکانی سەرەتای قوتابخانە و لە قۆناغەکانی ژیانیدا ڕەنگ بداتەوە لە هەڵسوکەوتی زۆر باشە. ئەم منداڵە. زۆر باشە ئێمە زۆر کات باسی ئەوە ئەکەین کە. بە تەئکید تەئسیری هەیە بۆی ئامادەی ئەگەر جۆری کەسێتیەکان یاخود لە هەر بوارێکی جیاوازا بێ لە ژیانا ئەگەڕێینەوە بۆ سەرچاوەکەی کە مناڵە و لە خێزانەوە هەیە ئەگەر بینەوە سەر ئەوەی کە ئایا چۆن ئەتوانین کەسێتی بەهێز بتوانین دەستنیشان کەین چونکە زۆر جار زۆر کەس هەیە بە زارەکی خۆی وا بە بەهێز پیشانەیات کە ئەتوانێت ڕووبەڕووی هەموو شتەکان بێتەوە بەڵام وا نییە بەڵام کەسی بەهێز زۆر جار هیچ شتێکیش ناڵێ بەڵام ئەتوانێ ئاستەنگیەکانی ژیان تێپەڕ بکا ئەو نیشانانە یاخود ئەو جۆرە کەسێتیانە ئێمە چۆن بیانناسینەوە؟ لە بۆ ناسینەوەی کەسایەتیەکان ئێمە پێوەری ڕەئیسیمان بریتیە لە کردار. کردار پێوەری ڕەئیسی و پێوەری سەرەکیە لە بۆ جیاوازکردنی کەسە سەرکەوتووەکان و کەسە لاوازەکان کە بەکاری دێن و کەسە بەهێزەکان و کەسە لاوازەکان. چونکە قسەکردن هەموو کەسێک پێی دەوێرێتن، قسەکردن ئاسانە، بەڵام وەکو خۆت گوتەنی کردار شەرتە، کردار کردن و ئیش کردن. ئەو کەسە دیاری دەکاتن کە ئایا تاوەکو چەند دەتوانێت سەرکەوتوو بێتن لە ژیان. خۆی لە خۆیدا کردار کردن و ڕەفتار کردن ئەمە جۆری کەسایەتیەکە دیار دەکاتن تاوەکو چەند ئەم کەسایەتیە خاڵی یەکەم ئەم کەسایەتیە خاوەن بیر و ڕایەکی سەربەخۆی هەیە یانی دائیمەن لە کێشە و گرفتەکان و دائیمەن لە هەر کێشەیەکدا لە هەر شتێک بە قسەی خۆی هەیە. بوونی قسە، بوونی قسە لە بابەتە دیاریکراوەکان موئەشیڕێکی گرینگە پێمان دەڵێ ئەمە سیفەتێکی بەهێزی تێدایە. دواجار بەرپرسیارەتی هەڵگرتن و ئێمە باسم کرد گۆتم لەوانەیە قسەمان هەبێتن بە خاڵی دووەم لە بۆ تەواو کردنی ئەوەی کە بسەلمێنی کەسایەتی بەهێزی هەیە ئەوێش ئەوەیە کە بەرپرسیارەتی هەڵبگرێ نەوەکو تەنیا قسە بکاتن و بڵێ من وا دەکەم و وا دەکەم و شانم وایە و باڵم وایە. دەبێ بەرپرسیارێتی هەڵبگرێ، دەبێ کاتێک کە بەرپرسیارێتیکەت پێ پێ سپارد و بتوانێ بتوانێ سەرکردایەتی ئەو شوێنە بکاتن و بتوانێ و ئێمە هەندێک سیفاتمان هەیە لە منداڵ دەیبینین یانی هەندێک منداڵمان هەیە ئەگەر سەیری بکەین پێنج شەش منداڵمان هەیە یاری دەکەن یانی تەماشای بکە هەندێک سیفەتی سەرەتایی هەنە کە ئەو منداڵە پێ دەناسێتەوە کە منداڵی سەرکردەن یا منداڵی کەسایەتی بەهێزیان هەیە منداڵەکانی کۆ کردیتەوە منداڵەکانی کۆ کردیتەوە دێ تەوجیهیان دەکا دێ دەڵێ ئەو ئەوە وا بکە ئەوە وا بکە ئەوە وا بکە ئەوە وا بکە یانی ئەمە ئەمە جۆرێکە لە. لە کەسایەتیەکی بەهێز و جۆرێکە لە بیر لە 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 سەرکردە ئەمانە دەتوانین لە داهاتوودا ئیشیان لەسەر بکەین نەوەکو بتوانین ئەو توانایان بکوژین چونکە ئەم توانانەی کە هەیتیان ئێمە دەتوانین پەرەیان پێ بدەین بەڵام ئەگەر ئیهمالیان بکەین خوانەخواستە سەرزەنشتیان بکەین ئەمە وا دەکاتن کە ئەو توانایان بەرە بەرە لە لاوازی بدات و هەتا بەرەو لەناوچوونیش بچیتن. بەڵێ کاک عەبدولخالق یەکێک لە نیشانەکانی کەسانی سەرکەوتوو ئەوەی کە من خوێنومەتەوە ئەوەیە ئەڵێ ئەو کەسانەی کە کەسایەتیەکی سەرکەوتویان هەیە ئەو کەسانە ناترسن لە سەرکەشی کردن و شکست هێنان لە ژیانیانە بگرە بۆ هەر بابەتێک لەمانە وانەیەک وەرەگرن ئەزموونێکی باش ئەبێت بۆیان بۆ ئەوەی کە ئەو توانا و متمانەی کە لە ناخی خۆیانە هەیانە بەرامبەر بە تواناکانی خۆیان لە دەستی نێن ئەمە تا چەند ڕاستە؟ بەڵێ خاڵێکی تر کە خاڵی هەرە گرینگە ئەویش ئەوەیە کەسە سەرکەوتووەکان ئەو کەسانەی کە سەیر بکەین داهێنانیان هەیە و ئەو کەسانەی کە جێپەنجەیان دیارە لە کۆمەڵگان کەسە ئازا و وە کوردەواری خۆمان دەڵێ کەسە بەغیرەتەکانن یانی یانی چۆن یانی هەنگاو دایان بەبێ ئەوەی ترسیان هەبێ لە شکست زۆر بیر ناکەنەوە یانی من ئەگە ئەو کارە ئەو کارە بکەم چیم بەسەر دێ چیم بەسەر نایێ چی چی دەبێتن زۆر بیر ناکەنەوە یانی ئەو کەسانە کە تموحیان هەیە یانی کاتێک کە کەسە سەرکەوتووەکان بە چ جیاواز دەکرێن لە کەسە سەرکەوتو ناسەرکەوتووکان یان لاوازەکان ئەوانە جێ نادەنە شکستەکان شکست لە لای وان ئەوانەیە ئەو کاتە کە پێی دەکوترێت شکست کە ڕاوەستان لە ئیشەکە بەڵام ئەگەر هەر کاریان کرد هەر کاریان کرد و شکستیان هینا دەڵێن ئەوە ئەزموونێکمان ئەزموونێکمان لەو کارە وەرکرد فێری بووین کە ئەم ئەم شتە بەو شێوازە بەدەست نایەت دێن شێوازی تر تاقی دەکەنەوە. کەواتە خاڵێکی تر بریتیە لە دەستپێشخەری، دەستپێشخەری کردن لە بۆ کارەکان، دەستپێشخەری کردن لە بۆ کێشە چارەسەرکردنەکان، دەستپێشخەری خاڵێکی هەرە گرینگی کەسایەتە سەرکەوتوەکانە و دەکرێ بریتیە لە سیفەتە لە سیفەتە سەرەکیەکانی کەسە سەرکەوتوەکان کە پێیان دەناسرێنەوە کە چاونەترسن خۆیان لە زۆر وەکو کوردەواری دەێ خۆیان لە زۆر ئاو دەدەن و خۆیان زۆر لە لە زۆر کێشە دەدەن و خۆیان لە زۆر گیر و گرفت دەدەن تاوەکو چارەسەری چارەسەری لە بۆ بکەن ئەمە سیفەتێکی گرینگە وا دەکاتن کەسایەتێکی بەهێز جیاواز بکەینەوە لە کەسایەتێکی لاواز. باشە بابەتێکی تر هەیە ئەویش ئەوەیە ئەڵێ ئەو کەسانەی کە کەسایەتیەکی بەهێزیان هەیە هەمیشە گوێگرێکی زۆر زۆر باشن بۆ بەرامبەرەکانیان ڕەنگە زۆرینەمان کاک عەبدولخالق ئەوەمان بەسەر هاتبێ کەسێک کە قسەمان بۆ کە خەیاڵت لای کەسەکە نەبێ مێشکت لە شوێنێکی تر بێ بەڵام ئەوترێت کەسانی بەهێز ئەو کەسانی کە کەسایەتی بەهێزیان هەیە ئەتوانن زاڵبن بەسەر هەموو ئەو بارودۆخانەیە و زۆر بە باشی گوێ بۆ کەسی بەرامبەر بگرن ئەمە تا چەند ڕاستە؟ بەڵێ خاتوون خاڵێکی گرنگ کە ئێمە بەداخەوە یانی ئەویش شتێکمان هەیە پێی دەگوترێ هونەری گوێگرتن یانی باوەڕ بکە لە زانکۆ و پەیمانگاکانی دەرەوەی وڵات یانی هەتا لە قۆناغەکانی سەرەتایی تاکەکان فێر دەکرێن کە چۆن گوێ بگرن یانی ئەوڕۆ گوێگرتن وەکو زانستێکی لێهاتیە یانی شتێکی هاکەزایی نیە من تەنیا سەیری کەسێک بکەم گوێ ڕابگرم نەخێر گوێکردن فەزایەکی زۆر فراوانە یانی ئەگەر لەسەری بخوێنەوە چەندەها کتاب و چەندەها خولی هەیە یانی هەتا خولی ڕاهێنانمان هەیە لەسەر ئەوەی کە تاکەکان چۆن گوێ لە بەرامبەریان بگرن ئاخر گوێگرتن تەنیا ئەوە نیە من سەیری کەسێک بکەم گوێی لێ دەگرم، نەخێر گوێگرتن بریتیە لەوەی کە من بە تەواوی هەستەکانەوە گوێ لەو کەسە بگرم کە بە تەواوی ئیحساس و بە تەواوی جوولە و بە تەواوی پەیوەندیەکانەوە خاڵەکانی پەیوەندی کردن گوێ لەو کەسە بگرم کاتێک قسە دەکاتن لەگەر قسەکردن و لەگەر هەڵسوکەوتەکانی من ڕەد فعلم هەبێتن لە نەمەقی چاو و لە هەڵسوکەوتەکانم بیرکراوە جولەم هەبێتن کە وا بکاتن ئەمن گوێ لەو کەسایەتیە دەگرم و هەت هەندێک هەندێک حاڵەت هەیە بیرکردنەوە یان گوێگرتن لە کەسی بەرامبەر دەکرێ یانی پێشی ببڕی بەڵام بڕینەکە بە مەبەستی ئەوەیە کە لێی تێبگەی نەوەکو مناقەشەی بکەی و بەسەری دا زاڵ بی یانی ئەوە یەکێکە لە مەهاڕە گرینگەکان و یەکێکە لە کارامەییەکان کەوەی بتوانی کەسایەتێکی بەهێز دروست کەی ئەویش بریتە لە گوێگرتن یانی بەداخەوە لە ناو کۆمەڵگای کوردەواری گوێگرتن زۆر زۆر کەمە من تەنیا هەوڵ دەدەم ڕەئکەی خۆم زاڵ بکەم یانی وەکو ئەوەی لێ هاتیە من ڕەئیەکم هەیە ئەگەر ئەوەی لەگەر ئەو ڕەئیەم بوو ئەوە تەواوە لە خۆمە ئەوەی لەگەر. ئەو ڕەئیەم نەبوو کەواتە دوژمنمە، خاڵی یانی ناوەڕاستمان نییە، ناوەڕاستمان نییە بەداخەوە، یانی چۆن ڕەئی چۆن من ڕەئیەکم هەیە کەسایەتی بەرامبەرم ڕەئیەکی هەیە و من دەبێ ڕێز لە ڕەئیەکەی وی بگرم و ئەویش دەبێ ڕێز لە ڕەئیەکەی من بگرێ نەوەکو ئەمە ڕەئیەکم هەیە و ئەو ڕەئیەکی تری هەیە بیرکردنەوەکی هەیە بە دوژمنی خۆم سەیری بکەم ئەمە پێویستە لە ئەم ئەم مەهاڕەیە و ئەم کارامەییە پێویست دەکاتن یەکێکە لەو مەهاڕانەی کە لە ناوەندەکانی خوێندن، بە تایبەتی ئەگەر لە ناوەندەکانی خوێندنیش نەمانبێت لە زانکۆ و پەیمانگاکان قوتابییەکانمان فێر بکەین کە چۆن گوێ لە بەرامبەریان دەگرن، کە چۆن تێکەڵ دەبن لە ئیحساسی بەرامبەریەکان، چونکە چەندی گوێ لە بەرامبەرەکەت بگری ئەوەندە ڕێز لە بۆ خۆت دانێدەی ئەوەش ڕێز لە بۆ کەسایەتی بەرامبەرت دادەنێی و تێدەگەی کەسایەتی بەرامبەرەکەت چی دەوێتن دەتوانێ هەر لە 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 قسەکردنەکان و لە هەڵسوکەوتنەکانی دەتوانی پەیوەندیەک دروست بکەی کە ببێتە هۆی چارەسەری زۆر کێشە، ببێتە هۆی چارەسەری زۆر ئاریشە کە ئێستا لە کۆمەڵگای کوردی و هەتا لە ناو ساعەی وەکو خۆمان گۆتین لە ناو سیاسیەکانمان بەردەوامە کە بەداخەوە ئەویش ئەوەیە گوێ لە یەکدی ناگرن. باشە بابەتێکی کە هەیە پەیوەستە بە تاکەکانەوە، زۆر جار ئێمە ئامانجێکی دیاریکراومان هەیە ئیتر ئامانجەکە هەر بابەتێک بێت، بۆچی دڵەڕاوکێ یاخو ڕاڕایی یاخو گومانمان هەیە لەوەی کە بڕیارێکی دروست بەین لەسەر ئەو کارە یاخو لەسەر ئەو ئامانجە بیەین؟ ئەمە ترسە یاخو بۆچی ناتوانین ئێمە بڕیار بەین لەسەر ئەوەی کە ئەو ئامانجەی هەمانە بەدی بێنین؟ ئیتر بەربەست یەتە بەردەمی، ناخۆشی یەتە بەردەمی، زۆر جار گومانمان هەیە. بۆچی ئەم ئەگەرانە بۆی زیاکەین؟ بۆچی؟ بەڵێ. کەسی بەهێز ئەو کەسانەن کە ئامانجیان هەیە لە ژیان. یانی هە باسم کرد لە سەرەتا خاوەن بیرکردنەوە و خاوەن تێڕوانین و خاوەن قسەی خۆیانن. ئەمەش بە چ دێتن دەبێ ڕوانینێکی دوورمەودایان هەبێتن کە لە 20 ساڵی داهاتوو لە چێن دەرێنە. کەواتە پێویستی بە ئامانج هەیە. ئێمە هەر با ئامانجمان هەبێ و هەر با شتی زۆر جوانمان هەبێ لە بۆی بژین بەڵام ئەگەر بڕیارمان نەبێ لە بۆ کردنی کارێک ئامانجەکان تەنیا نووسینی سەر وەرەقەن تەنیا حبری سەر وەرەقەکانن کەواتە تاکەکان تاکەکان پێویستیان بە بڕیاریان هەیە یان هەتا کۆی ژیان کۆی ژیان بریتیە لە بڕیاردان بەڕاستی یانی ئینسان ئەگەر بڕیاری نەبوو بەرهەمی نییە، ئەگە بڕیانی بڕیاری نەبوو تێڕوانینی نییە، ئەگە بڕیاری نەبوو بیرکردنەوەی نییە، ئەگە بڕیاری نەبوو ناتوانێت خۆی بناسێت، چونکە لە بڕیارەکان ئینسانەکان بەدەر دەکەون، ئایا خاڵە لاوازەکانیان چییە و خاڵە بەهێزەکانیان چییە و چۆن بتوانن ئەو خاڵە لاوازانە بەهێزی بکەن و چۆن بتوانن ئەو خاڵە بەهێزانە ڕایبگرن و بەهێزتری بکەن، لاواز نەبن، کەواتە. ژیان بریتیە لە بڕیاردان، بڕیاردانیش بەڕاستی چەند خاڵێک یانی یانی ئەوە نیە من عەشوایی هەر شتێک هاتە بەردەستم تەنیا من ڕاست بچم بڕیارێک بە گۆڕێدا بدەم و بەبێ ئەوەی فکر لێ بکەمەوە حەتمەن پێویستی بە بیرکردنەوەیەک هەیە یانی پێویستم بەوەیە کە یەکەم جار هەر هەر سەرەتاییشت ئەوەیە کە ژینگەکە ژینگەی خۆت شارەزابی لە چ ژینگەیەک دەژی لە چ کۆمەڵگایەک دەژی عەقیدە و بیر و باوەڕی ئەم کۆمەڵگایە چییە داب و نەریتەکانی کوردەواری چییە من لەسە ئەساسی ئەوە و لەو ژینگەی کە تێیدامە من ئەوجە بڕیارەکان دەم نەوەکو خوانەخواستە ئێمە هەندێک بڕیار هەیە دەیدەین بەڕاستی نامۆیە بە کۆمەڵگای کوردەواری و نامۆیە بە زۆرینەی عەقیدەی باوەڕی بیر و باوەڕی ئەم کۆمەڵگایە، ئەمە وا دەکاتن تووشی ئاستەنگێکی بەهێز بی، تووشی بەربەستێکی بەهێز بی، وات لێ دەکاتن نەتوانی ئەو شتانە بەدەست بێنی کە مەبەستە. ئێمە دەتوانین بە سەیرکردنمان لە ژینگەی دەوروبەرمان و بە سەیرکردنمان لە ژینگەی ناوخۆمان و ئینجا بڕیارەکانمان بنێین بۆی بڕیارێکی گونجاو بێتن بتوانین بیپێچین. باشە کاک عەبدولخالق پێمان بڵێ ئێمە چۆن کەسایەتیەکی بەهێزمان هەبێ و سەرکوتی ئەوانەی چواردەورمان نەکەین واتە گوێ لە ڕاو بۆچوونی کەسانی تریش بگرین نەوەک لە هەر بابەتێکا تۆ بە تەنها درک بەوە بکەیت کە بەڵێ تۆ کەسایەتیەکی بەهێزت هەیە هەموو ئەو بابەتانەی کە لە مێشکی توایە و کە تۆ بە چارەسەری ئەزانی بەس بە تەنها ئەوەی تۆ ڕاستە. ئێمە چۆن ئەم هاوسەنگیە ڕابگرین؟ بۆ ڕاگرتنی هاوسەنگی من ڕاستی یانی سنووری سنووری ئازادی من لەو شوێنە کۆتایی دێ کە پێشێلی سنووری ئازادی کەسێکی تر دەکەم. ئێمە بەڕاستی بەداخەوە لە. سۆشیال میدیا ئەو فەزایەمان زۆر خراپ تێپەڕاندووە یانی ئەگەر سەیر بکەین کەسێک تەنیا ڕەئێکی خۆی دەڵێ بە ئیعلام و بە کۆمێنت و بە لایکەوە هجومی سەر ئەو کەسایەتیە دەکەین تەنیا ڕەئێکی خۆی گۆتیە دێین کۆمەڵێک دوو یانی کۆمەڵێک قسەی ناشیرن، کۆمەڵێک بوختان و کۆمەڵێک شتی لە بۆ هەڵدەبەستین کە ئەو کەسە چەند ساڵی دەوێت پێویست دەکات تاوەکو هەڵبستێتەوە، تاوەکو ئەو تۆمەت و تاوەکو ئەو بوختانانە ڕاست بکاتەوە. یانی بۆ ئەوەی کەسایەتیەکی بەهێزت هەبێتن دەبێت ئاگاداری سنووری کەسی بەرامبەرت بی، ئەو سنوورە تێنەپەڕێنی، چونکە سنووری تو لەوە کۆتایی دێ کە سنووری کەسێتیشت دەبەزێنی، کە تەداخولی ژیانی کەسێکی تر دەکەی، کە سەرکوتی بیرکردنەوەکانی کەسێکی تر دەکەی، کە زۆر شت هەیە ئێمە بەراستی یانی تەداخولی دەکەین ژیانی کەسایەتەکەیە، یانی پێویست ناکا من بزانم ئەرێ ئەورێ معاشەکە چەندە، ئەرێ ئەوە لۆ منداڵتان نابی؟ ئەرێ ئەوە لۆ شووت نەکردیە؟ ئەرێ ئەوە لۆ تو مەکتەبت تەواو نەکردیە؟ ئەرێ ئەوە لۆ ناچی ئەوەی بکای؟ ئەوە ئەرێ لۆ ئەرێ لۆ ئەرێ لۆ زۆرن یانی ئەمە ئەمە ئەو کە ئەو تەداخول کردنە لە ژیانی کەسی یانی زۆر کێشەی دروست کردیە زۆر کێشەی دروست کردیە کەسە بەهێزەکان بەوە دەناسرێنەوە کە سنوورەکان دەزانن. دەزانن لە چێن دەرێ دەست پێ دەکەن و دەزانن لە چێن دەرێ کۆتایی پێ دێ. ئەم بازنەی کەسایەتی سنوورەکان تێناپەڕێنن، لەکەداریان ناکەن، سەرزەنشتیان ناکەن، چونکە دەزانن ئەمانە خاڵی و ئەمانە سنووری ئەو کەسایەتیەی نیە کە ئەگەر بیبەزێنم لەوانەیە ڕەد فعلێک و لەوانەیە هەڵگەڕانەوەیەکی بەهێز تووشم بێتن. پێویست دەکاتن ئێمە سنوورێک لە بۆ خۆمان دابنێین و ئاگاداری سنووری کەسانی تر بین، نەیشکێنین، وردوخاشی نەکەین و بتوانین ببین، چونکە یەک لە سیفەتەکانی کەسی بەهێز ئەوەیە کە من یارمەتی کەسانی تر بدەم، ئەخە ئەوە نییە من تەنیا کەسێکی بخۆم کە کەسێکی سەرکەوتوومە، ئەگەر یارمەتی ئەوانەم نەدا کە کەسی لاوازن و بۆ نموونە تووشی شکست بوونە هەڵیاستێنمەوە، کەواتە ئەم کەسە بەهێزو ئەم کەسە بەتوانایە چ سوودێکی لە بۆ کۆمەڵگا نەبوو. من زۆر جار لە کاتێک لە گفتوگۆ لەگەر ئەو خۆشەویستانە یان ئەو برادەرانەی کە لە ناو حیزبەکانی ترن بە تایبەتی حیزبەکانی دەسەڵات من دەڵێم لە ناو ئێوە کەسی زۆر باشتان هەیە. بەڵام بۆ بۆ ئێوە یارمەتی ئەو کەسە باشانە نادەن بێنە پێشەوە بەرپرسیارەتی هەڵبگرن و بە هەمان شێوە بۆ من یارمەتی کەسە باشەکان نادەم بەبێ هەر بیرکردنەوەیەکی تن بەبێ هەر بیرکردنەوە ئایدۆلۆژیای بۆ من یارمەتی کەسە باشەکان نادەم بۆی بتوانم لە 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 بۆشایەک دایان بنێم خزمەت بە وڵاتەکە بکەم بۆ من تەنیا خەریکی ئەوە بم ئیلا دەبێ خزمم بێت و ئیلا دەبێ لە عەشیرەتی من بێ و ئیلا دەبێ بیرکردنەوەی وەکوو من بێتن تەنیا ئەو کەسانە بە پێش بخەم کە لە دواجاردا دەبینین کە ئێمە لە چ کێشە و لە لە چ گرفتێکداینە لە بەڕێوەبردنی وڵات، لە حوکمڕانی، لە سیاسەت کردن، لە دارایی، لە بەڕێوەبردن کە ئەمانە یەک لەو خاڵانەیە کەسە بەهێزەکان ڕۆڵی خۆیان نەدیتیە یان کەسە بەهێزەکان لە ماڵەوە دانیشتوون خەریکی ئەوەیەن ژینگەکە بە خۆیان چابێ، نەخێر ژینگەکە چا نابێ دەبێ بە خۆت چاکی بکەی چونکە هەر بە خۆت تێکت داوە و هەر دەبێ بە خۆشت چاکی بکەی. زۆر باشە دەسەکانت خۆش بێ کاک عەبدولخالق سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێری خۆشەویستەوە لەگەڵمانا بووی بە هیوای ئەوەی کە بتوانین هەمیشە چۆن لە سەرەتاوە باسی مناڵیمان کرد بتوانین کەسێتی بۆ مناڵەکانمان دیاری کەین و هەڵسوکەوتیان بە شێوازێک بێ کە بتوانن لە داهاتووە کەسێتیکی بەهێزیان هەبێ و بتوانن هەموو ئەو پێوەرانەیان تیابێ کە بە شێوازێکی باش بۆ ژیانی خۆیان و کۆمەڵگا و چواردەوریان باش بن. دووبارە سوپاس بۆ تۆ. دەست خۆش بێ سوپاس بۆ ئامادەبوونت کاک عەبدولخالق ماندوو نەبی.